سەرەتای ئەم پێشەکی ئەم دیوانەی برای هونەرمەند کاکە ئازاد پێنجوینی نووسیوێتی کە ئازاد پێنجوینی بەڕاستی ئاگام لێتی کە هاوڕێیەکی زۆر زۆر نزیک و گیانی بە گیانی مامۆستا بوو حەزم کرد ئاماژەی پێ بەم و حەزم کرد سروشتی ئەو پەیوەندی نێوان کاک ئازاد پێنجونی و مامۆستا بەکر پشدەریمان بۆ باس کەیت. بەڵێ پەیوەندیەکان ئەوە بوو کە وتمان ئەدەب خێزانێک کۆکاتەوە ڕەنگە هەریەکە و ئەگەر لەسەر بابەتێکیش بێت گرنگ ئەوەی بێ یەکتر ناسینەکان لەسەر هونەر و شعر بووە کاک ئازاد سوپاسێکم یەکێکە لە پەخشان و سەحارە باشە باشەکان کە ئێستا کەسێک کەساتێکی دیار و بەرچاو ئەوەی کتێبیشی هەیە بەڵێ چەند کتێبی هەیە ئاگادارم ئازاد پێنجوێنی ئەو پێنووسەی کە لە زەڕ بەنرخترە بەم ناونیشانە هەناسەیەک بۆ کۆمەڵە شعری بەهشتی عەشقی شاعیری نیشتیمان پەروەر و نەتەوە خۆشەویستی نەتەوە بەکر پشدەری دیوانی بەهشتی عەشق لەوە ئەو پێشەکی بۆ نووسیوە پێشێکێکی جوانە و ئەم پێشێکی تریشی بۆ نووسیوە کە لە یەکێک لە دیوانەکانیەتی چەند سەرنجێک قسەکردنە لەسەر نووسینەکانی پیاوە ئاڵتونیەکە پیاسێکی باراناوی بەکر پشدەری شاعیر بەنێو ڕۆحی شاعیرە نەمرەکانە لە کتێبی ئەو مرۆڤانەی دەگمەنن ناونیشانی کتێبەکەی ئێوە کاک ئازاد بەڕاستی ئەتوانم بڵم پەیڤ بارانی کردووە هەرچەندە خۆی باسی باران و هەموو ئەو نووسینانە کات کە کاک ئازاد هاتۆتە بەرچاوی و فانتازیای لێ دروست کردووە. بەڵێ مامۆستا گیان دیارە چەندێک باسی شاعیر بکەین هێشتا هەر کەمە بەڵام بواری بەرنامەکەمان مەودای بەرنامەکەمان هەر ئەوە ئەڕەخسێ ئەمەوێ لە کۆتایی بەرنامەی قەلەندەرخانەی ئەمڕۆمانە زۆر زۆر سوپاسی مامۆستا ئیبراهیم ڕەئوف بکەم مامۆستا گیان بەخێرهاتی سەر چاوانمان زۆر زۆر سوپاس بۆ زانیاریانەی پێت بەخشین ئەمەوێ زۆر زۆر سوپاسی خاتوو ڕێسا ساڵح بکەم بەخێر بێی خاتوون گیان و زۆر زۆر سوپاسی هاوکارم کاک حەمید بکەم ئازیزانی قەلەندەرخانە بە شعرێکی جوانی شاعیر کە لەلایەن کاک حەمیدەوە دەخوێنرێتەوە کۆتایی بە بەرنامەی ئەمڕۆمان دێنین. تا بەرنامەی داهاتوو هەر شاد و سەرفراز بن. ژن میوەی باخی بەهەشتی خوایە. پیاو میوەخۆری باخی بەهەشتە.